خەسەندرم هەڵوان و خانەقیندرم ئێرە هەولرە ئەم هونەرمەندە لە کرماشانی ڕۆژهەڵاتی کوردستانەوە هاتووە حیسامی لۆڕنەژاد هونەرمەندی کە سەرە ڕای ئەوەی شێوەزاری ئاخافتنی خۆی کەڵهوڕیە بەڵام بە زۆربەی شێوەزارە کوردیەکان گۆرانی دەڵێت ئەو بڕوای وایە کە بەم کارە دەتوانێ کورد لە یەک نزیکتر بکاتەوە ئیمە کوردی من کورد جیاواز نییە چ لە کرماشان بود کەلهوڕ بود سوران بود کورمانج بود زازاک بود لەک بود گشتە زاراویل هۆران بود یەسەکە بعد دەسمەمەنە دەستی یەکتر بود وە بوارە فەرهەنگی وە بوارە کاری لە موسیقیایی وە بوارە یەکە بتوانی من تەعامول داشتی من گەردی یەکتر تواسم یە نیشان بیەم کە کورد کەلهوڕیش توێنە دووە زاراوەی کورمانجی بخوانێت یەکوتە جانی من کیلی زالمی ئیشکەنجەیە ئەگەرچی سەردەمانێک رادیو کرماشان مەڵبەندێک بووە بۆ تۆمارکردن و پاراستنی مۆسیقای کوردی بەڵام ئێستا وەک ئەوەی کە حیسام دەڵێت باشووری کوردستان پەنجرەیەکی ئومیدی بۆ هونەرمەندانی ڕۆژهەڵاتی کوردستان کردووەتەوە حیسام لە ئامانج و بەرنامەکانی دەڵێت ئەو بڕوای وایە دەبێت گەنجانی کورد لەگەڵ مۆسیقای کوردیدا ئاشت بکرێنەوە کەلهوڕی مەسەن گەردە ریتمی لە ڕوژ و مۆسیقی لە وەڕۆژ ئەسەن کوردی مۆسیقی کوردی کلەن و هەر زوانی و هەر زاراوەیە فەرقی نییەکەی ولی خب هەماهەنگ بود گەرد معیاری لە ڕۆژ دنیا و گەرد ئستانداردی لە ڕۆژ دنیا هەماهەنگ بود و منەوەی ڕێگا هەڵدەم کە هەرچی کە توێنم نزیکتر بووم بە جوانەی لەمان چون یانەنە کە ئایندەی هەڵە معروف ڕێگا ڕۆشن کەن کوڕی هونەرمەندی کۆچکردو حەشمەتوڵلا لۆڕنەژادە ئەو لۆڕنەژادەی کە چریکەی دەنگی فەرهاد ئاسا لەگەڵ بیستتوندا دەردە دڵی دەکرد ئێستاش کوڕەکەی لە مەیدانی هونەری کوردیدایە لە کرماشانەوە هەموو شێوەزارە کوردیەکانی لە ئامێز گرتووە و لە هەولرەوە بۆ ئازاری کوڵبەرەکانی ڕۆژهەڵات و ئەڤیندارەکانی باکوور و شیرینەکانی ڕۆژاوا گۆرانی دەڵێت نەئیم نەجەفی کوردستان 24 هەولێر